ئەرێ کاکە ژیان، من لە سلێمانی ماڵی خۆمان نادۆزمەوە، جا لە هەولێر ئێستا من چی بکەم؟ زانی زۆر گازێ تۆ. بوو. کە کاکە دوام قۆناغتانە بێ. ئەوە؟ وەرم. یاخوا بەخێربێی عوسمان، ئەو شارەت ئاوەدان کردەوە، کورە هەولێرت ئاوەدان کردەوە، بەو خودایە وەکی لە نەقلیاتم نەدیت، هەر سەر و جەمەدایەتم گۆتم ئەو عوسمانی برامە، هەر دلم نیە ئاوە ساردی خواردەوە. چاوەکەم یاخوا لە خۆشیا بی. بەس عەبۆ گیان بەقوربان تەوالێتێکی زیایە دروست کە ئاوا نابێ. عوسمان، کاکە خۆ وا نەبووە ئەوە ئێستە وەی لێهاتیە ئەگەرنا فول خەدەمات بوو بە سەری عوسمانی بەس کاکە فول خەدەمات بۆ ئینسانی گێل بە کەرک دێ ئەتوو وەرە جاس بەهێڕ بە یەک سەر شوشتی یەک تانکی ئاوی سەرف کردی. وەڵا دوور لە خۆ خۆ تۆ لە ژوورە ئەو قاتیرە مەقتورە ئەشۆی. قەترە تیا نەهێشت. دوو سێ شەپە ئاو بدەم. بەخوا عەبۆ یادگاری خۆشمان هەیە بە مناڵی. بیرتە لە مەکتەب لە سەرەتاییە هەر پێنج دەقە جارێ میزێک دەکرد بە خۆتا بەخوا خۆش بوو. عوسمان ئەو قسە قۆڕانە چیە کاکە با منداڵ گوێیان لێ نەبی. وا نیە یەعنی وا نەبوو. ڕەحمە لەم دیت. ئەدی بۆ خۆت ئی خۆت باس کەم. نۆکەکەی باس کەم نۆک. کامە نارە. ئەرێ وەکی مامۆستا دەیگۆ عوسمان بەس نۆکی بخۆ شوعبەت وێران کرد سەفت کاول کرد ها وەکی مامۆستا دەست شەرع دەکرد گۆتی گرم لە پشتەوە مامۆستا گۆتی ئەوە تەقینەوە بوو کوڕم گۆتم نا مامۆستا ئەوە عوسمانە سوعبەتی سبەینانە دەکا. ئاخر ئەبو عەیبە ئەو شتانە ئێستا تۆ بۆ ئەوە ئەوە یادگاری گێڕیتەوە بێ بەڵا بی. یە عوسمان ئەتوش عەیبە باسی هەرامەی من دەکەی باسی میزم بکەی ئەمنیش باسی شەڕەی تو دەکەم. ئاخر دە نابێ نا دە تۆ واز لەوانە بێنە. کورە وەڵاهی بابمان لەگەر ئەو پیاوەش دەچێنە سەریان. ئەرێ وەڵا لەوانەیە برسی بی. کورە بەس ڕاوەستە ڕاوەستە. ئەها دەزانی چ دەکەین؟ چ؟ ئەمەیان ئەقڵم و پیاوەی ناگرێ خۆت تەرکی جەهەندەمی لۆ دادەنێین. چ بکەین؟ چ بکەین؟ پشتم لێ بگرین. نا نا کورە عەیبە. دەزانی چ دەکەین؟ ئەمن دەچم بابمان بانگ دەکەم. ئەتوش بە خۆت دەزانی ماشەڵا ئەو دەم و چاوە بە ترس کا خۆت توڕەکە. خۆت جوانکە. ئێ تەواو خۆت توڕەکە. دەچێکنی بیترسێنە. قۆتی مەی پێشە مەرد با ئێستا بابمان تر شەقمان دەکا تەواو باشە ڕێککەوتین. یاخۆ بەخێر بێی سەرچاوە. یاخوا بەخێر بێ یاخوا بەخێر بێ مامۆستا. قوربانت چاوەکەم چاو. بابە دەرێم ئەوە چتان لۆ لێنێم؟ دەفەرموو چمان لۆ چمان لۆ لێ دەنێی؟ وەڵا بابە حەزت لێیە ها تەشریبەکم لێ نا وشکە چواتان لۆ لێنێم؟ ئای زانە کێ تەشریبمان لۆ لێ دەنێ؟ کورە کوڕم ئەتوو جارەکەی دی تەشریبەکت لێ نابوو عەینەن دۆشاو دەرچوو تەشریبی چ حاڵی چ؟ بابە وەرە شتم پێتان. بە من؟ چیشت بە منە؟ دە هەستە توو. ئەی دە ئاخر مەڕۆ ئەی ئەم ئەمیش بەرە لەگەڵ خۆت. مام عوسمان ئێستا دەیهێنمەوە. ئەو کە دێمەوە. ئێستا دەیهێنمەوە. مێوان خۆشەویستە. باشە ساڵ. لۆ سات ئێرە. ئەچی ئێستا هیچ بووە؟ لۆ سات ئێرە. عەبۆ. چ موئامەڕە کرد لە بن سەری. بەخوا هیچ بە قورعان هیچم نەکردووە. دەتەوێ چ بکەی بەتەمای چی؟ هەر هیچ عەبۆ هەر بینی باوکم بە گوتم با سەرێکی لێ بم بەخوا هیچ. چ لە بن سەری بکەی؟ بەخوا هیچ. عەبۆ عەبۆ فریام خۆ. کورە عەبۆ بە قوربان. عەبۆ گیان ئەوە باوکە هات باوکە. چیوە کورە؟ وا گوتم وتی کەم بە دەستی وتیمان نەبوو. کورە وتی چ؟ هەستە بڕۆ دەرێ هەستە بڕۆ دەرێ کوڕم هەستە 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 هەی. بزانێ. کاکە کوڕەکە هەڕەشەی لێکردم خەریک بمخنکێنێ. عوسمان، بە قوڕعان نازانم نە لێرە دانیشم نە بێمە تەنیشتت بۆنت گەلە خۆشە. با دێمە ئێرە. ئەو کوڕە هیچی هەیە لەگەڵما؟ چی دەگۆ عوسمان؟ وەڵا نازانم پێی وتم ئەگەر موئامەرەیەک لەگەڵ باوکمان نیازی شتێکتان هەبێ بەخوا هەلا هەلا دەکەم. نازانم موئامەرەی چی و شتی چی. مامەڕە؟ مامەڕەی چ؟ نازانم کوڕەکە وایە وت. مامەڕە باسی مامەڕەی دەکرد؟ ئا ئەی وەگەر خەتە دابنێن و موئامەرەیە بکەن هەلا هەلا دەکەم و هەڕەشەیە کرد. موئامەرەی چی ئەبوو؟ دە قسە بکە کاکە موئامەرەی چی برا؟ چی ئەڵێی پژمینەیە دە قسە بکە. عوسمان عوسمان مەعاناتی من لەگەر ئەوە تیمانە تەواو نابی عوسمان. ئاخ دە عەبۆ من خۆم خەفەتبارم هاتم لای تۆ تۆزێک ئیسراحەتێ بکەم و دڵم بکرێت و دە کاکە دە بەسە بەسە خەفەت. عوسمان دڵم وەختە بتەقی لە خەمان عوسمان. ئەی بۆ چی بۆ دە تێم گەرم موئامەرەی چی؟ کورە کاکە چت لۆ باس کەم من ئەوە سێ ساڵە لەگەر داکی ئەوە تیمسانە جودا بووینەوە ناگەڕێ ژنەشکە بینم. باس چت لۆ بکەم عوسمان؟ تخوا یەک دەقە با یەعنی تۆ خێزانت جیا بوونەتەوە و مناڵەکان نایەڵن ژن بێنیت؟ ناهێلن کاکە ناهێلن. تۆ کوڕەکانە تەئکیدی ناوی قاسم و جاسمە؟ نا قاسم و جاسمە مەقسەدم کورە جاسم و قاسم لە منیشت تێکدا ڕەحمە لە. کورە عەینە شتە بۆ من شێ دەکەی یەعنی تۆ تەئکیدی ناوی بلەوەستی نیە مناڵەکانت؟ نا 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 جاسم و قاسم. کچێ هەیە؟ ها مێردی کردە لە ماڵی خۆیتی. ناوی پەیامە؟ نا وەڵا ناوی نازۆیە. ئەرێ خەریکە شێت مەکەی عەبۆ. یەک دەقە تخوا هەردووکمان یەک موعاناتمان هەیە ئی هاوار. کو یانی؟ ئێ منیش بە بەو دەردەوە ئەناڵم منیش مناڵەکان نایەڵم ژن بێنمەوە. بەڕاستیتە؟ بەخوا ئەوە ژیانێ بێ تێن توخوا. کورە کاکە ئەمە کارۆک وەتەنی نیە هەردووکمان لێمان قەومایە عوسمان. بەخوا من خەریکە کەربم. حەشاشت و حەشاشت و عوسمان ئەمن وەختە کەربم. ئاخ دەنا حاشا لە تۆ وا مەڵێ حەز ناکەم وا بە خۆم بڵێی. وەلحازر لە یەکتری کەرتر بووینەوە ئا چ بکەین کاک ئەوایە. ئێستا بە چ بکەین عوسمان؟ وەڵاهی نازانم وەڵاهی ئەوە ژیان نیە ئێمەی تیاین ئاخر توخوا دانەیەک نەیە لە ماڵەکە تا سەعات دوانزەی شەو بڵێ ها ئەوە هی نیە لەتە بەتانی بێ بە خۆتا من پیا پیاما بە توخوا ئەو ژیانە تێڵێ باشتر نیە. کورە سبەینان سبەینان ژنەک نەرێ ها ئەو سەرکە پەنیرەی بخۆ ئەمن سەرکە پەنیری دەستی پیاوانم لۆ چیە عوسمان؟ ئافەرم. یەکێک نەڵێ ها ئەمە بخۆ. چ؟ دوو سێو. ئێستا من سێوم بە دارەوە بۆ چییە؟ کورە عوسمان ژنەک نەرێ ها ئەو خۆخەی بخۆ خۆخی سەر عارەبانانم لۆ چییە؟ بەخوا ئەوە یەکێ نەیە بیکا بە دەمتا دوو کەوچک مەحەلەبی جی پێ. ئێستا من ژیانەکە وای لێ هاتووە. سەڵڵا. مردنمان باشتر. بەخوا من حەیاتم سەڵتاوە بدەست ئەو لارەکانەوە. بەخوا وەڵڵا من تیا چووم. ناخۆم نا. جاسم جاسم. بۆچی بکێشە؟ بەخوا برا ئەوە ژیان نییە عەبە وەڵا ژیان نییە. ئا بەسە دە بەسە تیاتان هێشت. چیە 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 هەستە کورە بڕۆ دەرێ هەستە هەستە بڕۆ دەرێ هەستە کورە هەستە بڕۆ دەرێ هەستە نێرە کەر خۆ دیتت عوسمان خۆ دیتت وەرە ئەوە حاڵیانە نایرێ ژنەکیش بینم ببتە داچا خزمەتیان بکەم. دە وەرە ژنە نەبێت و بیتە ماڵەوە لە چیمان لە پەتاتەی کوڵاو. عوسمان ئەوی شەوێ برسم بەسەر عوسمان ئەوی شەوێ نییە حەز حەز ببووم یەعنی زگم دەیێشا عوسمان یەکەکەم دەویست بەس بلێ چتە چ کەس نەبوو عوسمان وای گۆتم لە خۆم پێ کەسێ وای لە خۆم پێ کەسێ حەمۆ وای لە لە خۆ دەربەدەر حەمۆ. دەمەکە من خۆم وەعزم تەواو نییە توخوا واز بێنە ئاخ بێژنی ئێستا چی بکەین؟ دەسا هیچ دەکەین کاکە دەلێ برا لە پشت برا بی مەگەر قەزا لە لای خوای بی. خەتەیە دانین ئەی دە دەی دەی دە دەی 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 ها؟ یەعنی تۆزێ بیرم بزێ خێراکە تۆزێ. عوسمان ئەوەندە عەجەلەتە. کورە ئەرێ وەڵا من هەر گڕم گرتوو بەخوا. عوسمان وەرە ئەتو نیە ئەو دوو کوڕەی من ئیقناع کە قەناعەتیان پێ بینە ئەمن ژنی بینم تەواو ژنەکی دەینم. وەعدت ئەیەمێ قەناعەت بە هەردووکیان ئەکەم بەس تۆش ئەبێ ژنێ بۆ من بێنی قابیل هەر من ژن بۆ تۆ بێنم خۆ من هین نیم. هین یانی کو؟ ناوترێ. ئا عوسمان کاکە حاشا چی هینی ئەتوو هین نی. نەوەڵا. ئەتوو لێگەڕێ با ئەمن ژنەکی بینم. تێدەگەی ئەوانە بگانە قەناعەت بلێن ئێ بەو چاوانە ئەوەم تراشی بێ ئەگەر ژنەکە لۆ نەینە. ئەوە قسەیە. شەرت بی بتراشم فڕێ دەمە بم. ئەوە قسەیە دە داینێ بۆ خۆم ئەگە مناڵەکانم بۆ نەکردی بە میە و قەناعەتیان نەکرد من عوسمان نەم. کورە عوسمان قوربانت دەبم ئەویشەی بکەی حەموو جارێ لەوێ ڕا وەرە حەموو هەفتەی نەفەرەک کەبابم کورە نە بە ساقەمم کەباب نا بە قوربانم ناوسکی خۆمم دانا. بەخوا یادگاری خۆشمان هەبوو ئای قەڵەمت دزی لە مەکتەب. عوسمان عوسمان باسی قەڵەم دزینی مەکە عوسمان. کورە بە خۆشی باسم کرد. عوسمان عوسمان خۆ من دەزانم ئەمن دەزانم زۆر پۆتم هەبوو بەس ئەتوو ئەو خوایە تاریخی من باس مەکە. نا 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 کورە هەر بەینی خۆمانە ئەوە نیە دەردی مەسەلەکانە بێنی و بێنەک. با قسە دەرنەچی بگاتە ئەو مالەی دەچین و داخوازی بدەنەوە قەلەم دزووە بابە کو دەدەینەوە. نا چۆن باسی ئەکەم. چۆن ئەدی بەس بۆ باشە ئەوجە با کوڕەکان بینم ئیقناعیان بکەم. دەبی دەی دە دەی دەی دە دەی دەی یەعنی تۆزێ خێرا کە. ئێ دەی دە دەی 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 دەی. جاسم قاسم دەی دە دەی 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 مەقسەدم بڕۆ زوو بن کوڕم. جا بلێ گیان گوێ بگرە ئێمە لێرە کەس ناناسین باشە با گاڵتەمان پێ نەکەن ئێمە لێرە هاتووین میوانین وانە ئینجا زانی چی خەمی ئەوەشتان نەبێ. بلە بلە چی شتی چی بلە هەر لێرە نییە. بلە بلە. ها. خۆ چەودە خۆ چەودە. ئەوە بلە لە کوێ بووی؟ ئەیۆ چونکە لە فێکی فەلافل بووە یەک ساعەتە ئاواکەم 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 بۆ بانگ مانکە کاکە بانگ مەکە ئەی بەس لە ڕێگا سێ جار دابەزی تۆ. کورە هەمووتانەکەم بە قوربانی ئەو فەلافلە. ئەوە بلە تۆ زۆر بەزی ئێمە دڵمان لای تۆ وتمان ئەبێ لە کوێ بی؟ وەڵا کاکە برسیم بوو چیتان کردەوە؟ چی چیتان کرد؟ واز لەوە بێنە کاکە خەمی ئەوەتان نەبێ من کۆمەڵێ برادەری ئەزیزم هەیە لێرە پەکمان ناکەوێ. بۆ باوکم؟ ئاه. دە هەڵا دەی. باشە. دێ بە قوربانم دە شتێ بکە دە پلانێ دانێ دە شتێک لە فکرا بێ. بۆستە یەک دەقە بۆستە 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 ئا دەزانی چی ئەکەین؟ تەواو. باڵێ. بڕۆین. یەک پلانتان بۆ دانەم ئیستا ئەو پلانانەی سلێمانی هەمووی ئەکاتە گیرفانی. ئەڵێم پەیام زەعیف نەبووم. با. ماشەڵڵا. پێنج مانگە. وەرە بابە وەرە. کورە زوز بیر لە خۆتان بکەنەوە تۆزێک عاقڵ بن وەڵایی خەم و خەفەت ئەو عەبۆیەی داڕزانوە. ئێ چمان کردیە مام عوسمان. کورە چی چیمان کردوە قاسم گیان بەقوربان. قاسم نا جاسم جاسم. سەرتان لە منیش تێگاوە بەقورعان ڕۆڵە ئەو پیاوەتان کوشتووە دە تۆزێک عاقڵ بن. ئێ ئەتانەوێ مەقسەد موستەقبەلتان ڕۆشن بێت؟ ئەی تەبعەن. دە ئەوەم پێ خۆشە ئێستا تۆ جاسم. قاسم. قاسم تۆ حەزت لە چیە ئێستا؟ ئەمن حەزم لە قۆزیە. باوکە برا. وەڵا قسەکەت جوانە برسیمانە. کورە بابە خواردن نارم تۆ بۆچی هەر خا لای خواردنە ئەی هاوار. ئەی چ؟ مەبەستم یەعنی هیوا و ئاواتە. هیوا ئاوات بەخوا هیوا مردیە و ئاواتیش دیار نمایە. وەڵا ڕاست دەکا. جا تا تۆ تێگەی خۆم کەرە بم بەخوا. جاسم گیان تۆ. قاسم. قاسم. ماڵی عەبۆم بە قوڕ کرد ئەوە ناوە؟ کاکە تۆ حەزت لە چیە؟ وەڵا من حەزم لە خاریجە. ئەها ئەوەیە کوڕم مەنتیق و قسەکردن ئەوەیە ئەی ئافەرم ئەو نێرم بۆ خاریج ئا مەبەستم ئا ئەوانەیە ئێستا تۆ حەزت لە جاسم حەزت لە چیە؟ حەزم لە ئەوەیە پیزایە. ئەوە نا ئێستا ئەڵێم ناژێ ئەوە جۆرەکە هەستم پەلامار مێ قاسم گیان بەقوربانی چاوە بم. جاسم. جاسم تۆ ئێستا ئەو حەزی لە لە خاریجە ئەی تۆ حەزت لە چیە ئەلەو بابە. ئا هەندەران. خۆ یەک شتە بۆ شێت مەکەی کاکە تەواو ئەی ئافەرم من خۆم ئەتان نێرم بۆ خاریج بەخوا شتی وا خۆشی لێیە وەعدتان ئێمە هەموو ئاواتەکانتان یەتە دی جا لە دوای دوانزەی شەوەوە جاسم جان. یەک نەوعە لە دوای دوانزەی شەوەوێ بە چەقەنە لێیان و فەتەنەیە شەقەت ڕەتە تەتە ڕەتە تە تە زۆر موهیمە. ئەوای ئەوەش تێدایە؟ ئەی چۆن؟ بیرکردنەوە شتی ناوێ یەکسەر قەناعەت بکەن لەو قەناعەتەیان ئێستا بڕوا کەن بەو شتە زۆر خۆشە. یانی بچینە خاریج؟ ئەرێ وەڵا بیری لێ ناکەن و هیچ ناوێ ها؟ نا نا نایە. کورە بڕۆ با فکرێک لێ بکەینەوە. وەنیە؟ ئا با فکرێک لێ بکەینەوە. زۆر خۆشە. توخوا. کورە دە وەرە جاسم. وەڵا بۆ زانی گازم لێ گرێ. ئەبۆ چۆن ناوی ئێسە بۆم دەرکەوت چ پیاوێکی بە شەرەف ئەڵێ ڕەجول حەدیدی. عوسمان. ئەرێ تۆ چۆن. ئەگە ئەو دوو بارژینەی چت کردەوە. کورە بابە ئەوە بەشەرن ئەوە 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 چیە ئەم کوڕانەی تۆ هەتا پێت ناخۆش نەبێ وەڵاهی جۆرەکە کوڕی جۆرەکەیە. عوسمان ئەوهاش نا بە جارەکی هەرامەی تێ مەکە ڕەحمە لە مردی ئاخر جۆرەکە قەینا بەس کوڕی جۆرەکەی ڕێ دەگرتەوە. ئاخر دە نازانم تۆ چۆن ماوی. کورە کاکە دینارێ لە عەزابم ئەدی کو کاکی خۆم. کاکە ڕازی بن هەردووکیان بنێرم بۆ خاریج. وەڵا. وەڵا. گۆتت ئەوجا بابیشتان ژنی دەینی؟ وەڵاهی ئەلحەقی باسی ئەوەم نەکرد. ئەدی عوسمان ئەمە لۆ چاوەرای دەکەن عوسمان عوسمان دوو سەعات ئەمە لۆ هەرامەی دەخۆن عوسمان ها بەمن دەرێ جۆرەکە تو بەخۆت لە جۆرەکەی خەراتری. ئاخە دە عەیبە نا ئەوەم پێم ناخۆشە من میوانی تۆم بەخوا ئەچمە ئوتێل. دا دانیشە عوسمان دانیشە ئیشەکەی تێک مەدە ئەتو مێوانی منی نایەلم بچە دەرێ یەعنی ئەتو کە دەرێی دەچمە دەرێ دیارە ئەمی بە پیاو دانانێ عوسمان. ئاخر دە تۆ چ کورە بابە لە من پیاوتری عەبۆ تۆ بۆ وا ئەکەی. عوسمان ئەمە هەموو هەرایەکەمان لۆ ژنەکەی بوو ئەتو دایانێریە خاریج ئەمیش فت. ئەرێ دە باشە تۆ بۆ ئەمەنە ئاخر ئەڵێ قسەم پێ ئەڵێ. کورە بابە کاکە کە ڕۆشتن بۆ خاریج یەعنی تۆ لە دوو هەفتەیا ناتوانی ژن بێنی وەڵا ئەگەر بە دوو هەفتە بۆ نەیە یەعنی تۆ ئەوە نیت. ئەتو بەتەمای ئەو دوو هێڕەی بنێری خاریج؟ کورە بابە خۆ بەڕاستی نایانمە خاریج. ئێدی. برادەرێکم هێڵم قاچاخچیە ئێ. ئەیانبەمە مەزرەعەیەک لەو دیو بەحرکەیە برادەرمە مەسبەحی تیا گوشتێکی تیایە لەوێ دایاننێ ئەڵێ کاکە گیان ئێرە ئۆکرانیایە ئێرە یۆنانە. لە ئۆکرانیا شەڕە قبوڵ ناکەم بیاننێری وێندەرێ. کورە بابە خۆ ئێستا قابیلە ڕوسیا هجوم کا بۆ ئەو کورە بابە من دەڵێم مەزرەعەیەکە لەو دیو بەحرکە تۆ بۆ وا ئەکەی عەبۆ بۆ شێت. مەزرەعە لەو دیو بەحرکە خۆ تیمساح و شتانی تێدا نیە. کورە بەس بۆقی تیایە تیمساح خوا لێرە. ئێ دە باشە قەینا بۆ ئەوە نیە بەخوای جاسم و قاسم بۆقەکان تەواو خەنی دەبی لۆ خۆی کابرا ئێ. ئینجا لێ ئەشیان ترسێنم ئەڵێم پێی بڵێ بڵێ پۆلیسی ئەنتەرپول لەبەر درگایە بچنە بەر درگا ئەگیرن. ئا ئەوە بلێ. ئیتر دوای یەک دوو هەفتە کە هاتیشنەوە بۆ ئێرە کە سەیریان کرد باوکیان ژنیان هێناوە ئیتر قابیلە چیە؟ دەلێم تف ئەرێ وەڵا سنوورداش کران. تۆزێ لەسەر خۆم هەڵە. ئەوهایان پێ دەلێم منیش. هیچ و پووچینە کوڕی بابتان کوڕی بابی خۆتان نەبوو سنوورداش کران. ئافەرم ئاوا. قەپات دەکەن تەواو. ئەدی ئەدی ئەوەیە. ئەدی ئەوە هاتن ئەوە هاتن. هاتن. وەرە مام عوسمان. گیان بەخێر بێنەوە. جانی مام عوسمانی. مام عوسمان فکرمان کردەوە. ئەمە پێ خۆشە ئێ. بەس. خۆ خاریج گەمە نییە. نا وایە. ئێ باشە ئەمە کوو بچین پارەی دەوێ یەک. ئێ. قاچاخچی دەوێ. لەو ڕێی سەرما و گەرمامان دەبی. ئێمە کوو بچین؟ بە قوربانی چاوتان بم پارەتان عایدی خۆمە عایدی مامە عوسمانی خۆتانە. تێگەی جوان جوان گوێم لێ بگرن بزانن چیتان پێڵێم ئەوە بکەن ئێوە ئێستا لەبەر چاوی خۆشتانە تەلەفون بۆ قاچاخچیەکە ئەکەم. قاچاخچیش دەناسی؟ قاچاخچی چاک. یەک دەقە. برادەرمە ڕەئیسی قاچاخچی. دەیناسینەوە؟ بەڵێ. ئێستا لەبەر چاوی خۆتانە قسەی لەگەڵ ئەکەم. عوسمان سیقەت پێ هەیە؟ من؟ بەخوا چەند جار من شەخسی خۆم بینیمە لەو ئیجەیا پەڕیوەتەوە لەو سەر هاتۆتەوە چوپیشی پێ نەبووە. وەڵا. کورە من هەر موعجیزەیە موعجیزەیە. ئێ کاکە دە قسەیان لەگەڵ. زۆر مهیمە بابە. ڕاوەستە کورە ئەوە گەلە مهیمە ئەوە حساب کە گەیشتە ناو ئەڵمانیا. مەکە کوڕم تۆ سەیری شت مەکە ڕۆڵە. عوسمان عوسمان بلێ ئەڵمانیا ئەڵمانیا. باشە پەلە مەکە. ئەجە چەند نەی چەند ساغۆ چەند. وەڵا بابە تورکیەکی باش قسەی دەکا عوسمان. خولە. عوسمان چیە و تورکیا عوسمان سەرت بخوا. جەنەم ولم سەن قەبری گێرمەیی سەمە. پێمان ڕادەبوێری؟ چی بوو؟ ئەوە گۆرانیە. کورە بابە نا ئەخر دەوانی ئێوە ئەو شتانە لە بەینی خۆمانا هەیە. عوسمان قسەی تی. ئەوە گۆرانیە بابە ئەوە گۆرانیە بەمە ڕادەبوێری؟ مامۆستا جاسم عوسمان قسەی تی وەلەو ئەوە هێڕە بەس شتی لەبیر مایە ئەوە هەشتایەکان ئیبراهیم ئەو گۆرانیە گۆت دەلێ ئۆلرستان قابرمە جەلمە ئیستەمە ئیستەمە ئەجا هەڵدەستی لەگەری لەوێ دەرێ من چەند گریایمە عوسمان. ئێ باشە ئەوە بەینی خۆمانە سڕێکە ئێوە ئەزانن سڕ چیە؟ وایە وایە ئا. عەفو لۆخلەرم ئەڵێم بیر ئیچ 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 برازام تو خارج لەرە ئەڵمانیا لەرە زۆر زیرەکە. ئۆکەی خەیلی موتەشەکیرم. ئەوە فارسیە. دە باشە چۆخ چۆخ مەمنون. ئەوە تەواو تەواو تەواو. دە باشە گوێ لە گوێ لە. تەواوە. تەواو بابە وابزانن لە خاریجن ئێوە. گەیشتێ کوڕم لەوێندەرێش خۆتان زوو کەشف ناکەن ونیە نا عوسمان. نا سەیری کە یەک شت هەیە ئەوە ئێستا پێشی وتم ئێوە گوێتان لێ نەبوو ئەو شوێنەی کە ئێوە ئەچن بەردرگاکەی پۆلیسی ئەنتەرپۆلی لێیە نەخەڵەتابن بێنە دەرەوە بڵێ چین پیاسەیەک ئەکەین یا شتێ. مام عوسمان ئەوجا کەی دەچین؟ ئی ڕوحەکەم بەیانی قسە لەگەڵ قاچاخچیەکە ئەکەمەوە هەر سبەینێ بێ بتان بات و ئە. ئا کوڕم ها جانتایەکی باپیریشتان هەیە لە وەختی خۆی لەگە خۆی بردبوو حەجێ هەر مایە جل مەکەنە دوو جانتا لێتان بزر دەبی یەک جانتای گەورەیە پڕی جل بکەن لەگە خۆتان بن باشە. وەڵا بەدوا هەری دەگری. ئا بەدوا هەری گرت. بەس بەسە جاسم بەسە بچین. بەسەری عوسمانی نیە ئەوانە نیە دوو تاکە پێلاویان لە پێ بێ تاکەکیان بزر کردیە. کورە بابە. ئەوجا یەک جانتایان پێی باشە. کورە نەجاتێ بوو ئەمانە پێ ناخۆش نەبێ گوێرەکەیەک. ئا ئەرێ وەڵا گوێرەکەنە عوسمان. کورە ئێرە و عاسمانی مەمنونی تومە عوسمان کورە عوسمان ئیشەکت کردیە کەس لۆی نەدەکردم عوسمان کورە عوسمان ئەتو نەبای ئەو ئیشە پێک نەدەهات عوسمان. باشە بەس ساقم بەڵام ئەوە من ئەوەی تۆم ئاسان کرد تۆش خۆ بێ ژنێک بۆ من بووی کورە قابیل هەر من پیاکەم خۆ من هین نیم. کورە قابیلە کورە ئەو دڵەی خۆم دەدەمە تو ئەمەم پێ کورە عوسمان ئەو خینە نیە بتڵ بتڵ دەربینن هەمووی لە قەلبی تو کەم عوسمان کورە عوسمان چاوەکی خۆمت دەدەمێ عوسمان عوسمان کە ئەوە چ بوو عوسمان زەلتە لێی دای. ئادەی سەوتی بەری سەوتی بەری تەلەفزیۆنە زیای کە زیای کە. یەک دەقە یەک دەقە. هەواڵێکی بەپەلە، ئەو سێ گەنجەی کە دەیبینن خاوەن پێداویستیی تایبەتن، نابیستن و توانای قسەکردنیان نییە، وادیارە رێبوارن و خەڵکی هەولێر نین، هەر هاوڵاتییەک دەیانناسێت با سەردانی ئیدارەی پارکی شار بکات. لەگەڵ ڕێزمان. ئەولادی بەڕڵا عوسمان عوسمان ئەوە نیە تەربیەت نەدراین ئەو منداڵانە ئاخر ئەوەی ئی چار وەچی وا نەیە ئەو شارەیان تێکدا عوسمان عوسمان باب و داکیان تەربیەتی وانەیان نەدایە حەوکە بابی وانە نەگری نیە یەک بەفراوی پێ داکەی ڕاوە عوسمان با قسەی خۆم تەواو کەم ئاگرم تێبەر بووە ڕقم لە نەفەری وا دەبتەوە عوسمان. عوسمان هاوکە بابی وانە بگری ئاوی ساردی پێ داکەی نیە ئەوجە داڕشکە چ بینی تەڕی کەی بە داڕشکە لێدا ئێستا بەس هەموو قەلبی شوشو کەی کەس دوری کەرە بابی وانە ئەوە بەڕایانی کردیە هیچ و بوچە بای بەسە بەسە بابە بەسە بۆ هاتی بابە و کوڕی من بۆ پێڵی کەر کوڕی کەر. فەقیرم بزر بووینە گوناحن. تۆ دیکە جنێو بە کورە من ئەو نای منە ئەی هاوار. گوناحن ئەوە لۆ ئاگات لەوان نیە عوسمان. کورە چی وەڵای هەر نازانم چۆن گەشتونەتە ئێرە وەڵای بە دزی ئەوانەوە هاتوم بۆ هەولێر. لە تو نەهاتبن. نە وەڵا کورە هەر نەشیان زانیوە بەخوا نازانم چۆن زانیان. ئەرێ کوا هاتینە عوسمان. نازانم ئەچم بە دوایان نا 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 عوسمان کورە نا ئاخر ئەولاد من عەبۆ. قەیدینا ئێ مێوانی منی هەوکە جاسم و قاسمی دەنێرم بیانهینن نا نا با. جا بە دوو شێت شێتێکیان هێناوە. قەیدینا قەیدینا ڕاوستە. عوسمان داوای لێبوردن دەکەم وەڵا نەمزانی ئەولادی تۆن. کورە نا بابە خەریک سوار. شەرمەزار بووم.